بە قسەی کەس مەکەن، هەر کەس و هەڵوێستی خۆی، باوەڕ و دینی خۆی، یعنی ئەبێ ئێمە ئیسلامین، ئیسلام. وەک مامۆستای بە هەڵوێست ئیمڕۆ لێرە کۆبووینەتەوە، بەشکەم حکومەت لە ڕێ ئا ئێوەی بەڕێزە، ئێوەی پەیامنێری بەڕێز، ئێمە ببینێ و دەنگمان بگات. ئێمەی کەرکوکی غەدرلێکراوین لەلایەن هەر هەموو نەتەوەکان، پێش گشتیشی لەلایەن دەسەڵاتی خۆمانەوە. یعنی نازانم من بەڕاستی حکوومەت چۆن زەمیری ویژدانی قبوڵەکە منی مامۆستا بە گیرفانی بەتاڵەوە 3 مانگ دەوام کەم. منێک مناڵێکم ئۆتیزمی هەیە، مناڵێکم وا لە ئیعدادیەیە، هەتا کەی؟ ژنیشم و تەنیاشم، هەزارەها وەک منیش هەیە، سەدەها وەک من هەیە، بێ پیاوە، بێ کەسە، بێ دەرە، ئەرکی مناڵ، ماڵ و مناڵی لەسەرە و ئاوا بە گیرفانی بەتاڵەوە هەتا کەی دەوام بە منەکەی؟ کەی دەیتە سەر خەت؟ کەی موچەی خەڵکە دەی؟ ئەگەر گیرفانت بەتاڵە کاکە، ساڵێک بۆ خۆت، بەڵام ئەمە هەتا کەی؟ من بۆ خۆم خاوەن بڕیاری خۆمم. من بایکۆتی خوێندنی کوردی خوێندنم کردووە. ئەگەر ئەو مامۆستایانەی هاوڕێشم خاوەن بڕیاری خۆیانن، بەڵێ با بایکۆت کەن. کێ بە گیرفانی بەتاڵەوە دەوامەکە؟ خۆتان زان وەکو لە خوێندنی کوردیە، ملاکی خوێندنی کوردی لە کێشێکیش گەورەیە، تا ئەو شەوەی کە موچەکەی وەکو هاوشێوەی مامۆستاکانی هەرێم، فەرمانبەرانی هەرێم، موچەکە لە کاتی خۆی نادرێ. ئەوە با 3 مانگە موچەکە نەدراوە، کێشی گەورەی بۆمان دروست کردووە. ئێمە لەگەڵ داواکاری مامۆستایانەتان، لەگەڵ مامۆستایان مافی خۆیانە داوا بکەن شایستە دارەکان لە کاتی خۆیان بدرێ، بەڵام بەداخەوە کێشەکەی موچەمان بۆتە کێشەیەکی سیاسی، بۆ ئەوەی کە قراری محکمەی اتحادیەیەکە موچەکەمان لە کاتی خۆیان خەرج کرێ، بەڵام بەغدایە کە موچەکە نانێرە و کێشەی سیاسی دروستەکان لەگەڵ هەرێمە. ئەو کێشمەکێشەی سیاسی کە لە نێوان حکوومەتی هەرێم و بەغدا هەیە، ئێمە باجەکەی دێن، فەرمانبەرانی هەرێم باجەکەی دەن. ئێمە داواکەین لە شاری کەرکووکە موچەکانمان، شایستەدارەکانمان لە کاتی خۆیان خەرج کرێ. من بۆ لە داهاتی هەرێم پارەکەم بۆ خەرج کرێ؟ با لە داهاتی کەرکووک بگرێ، وەکو خوێندنی عەرەبی و تورکمانی و سریانی. ئێمە خەڵکی ئەم شارەی، بۆ ئێمە داواکاریەکانمان هەم داواکاری سەرەکیمان هەیە، هەم داواکاری ئانیشمانێ. داواکاری ئانیەکانمان ئەوەیە هیچ لەبێ دەوامی مەکتەب قوتابخانەکان کەم کەنەوە، لە هەفتەیە بکرێ بە 3 ڕۆژ، یان هەڵسەنگاندنی دەرەکی. یان مامۆسا گیرفانی بەتاڵە دێ هەڵسەنگاندنم بۆ کاخە، بە چی ڕوویەکەوە دێ هەڵسەنگاندن بۆ مامۆسایەکەکەی کە گیرفانی بەتاڵە؟